فیلمی ئەزموون یەکێک بوو لە فیلمە سینەماییەکان کە لە دەرهێنانی شەوکەت ئەمین بوو کە یەکێک بوو لەو فیلمانەی کە دەنگدانەوەیەکی زۆری بەدوای خۆیدا هێنا و زۆرێک لە ڕۆژنامە و گۆڤارەکان لە جیهاندا لەسەر ئەم فیلمیان نووسیوە و هەروەها یەکێکیش لەو فیلمانەی کە بەشداری زۆرێک لە چالاکیەکانی کردووە و بەشداری زۆرێک لە فێستیڤاڵەکانی کردووە. ئێمە لە پرۆگرامی کورسات مەگەزیندا زۆر کات ئەو هەواڵانەمان بڵاو کردوێتەوە کە تایبەتن بە فیلمی ئەزموون یاخود فیلمی ئەگزام کە تا ئێستا پێشداری لە چەندین فێستیڤاڵی گرنگدا کردووە و لە زۆرێک لە فێستیڤاڵەکاندا هەڵبژێراوە بۆ ئەوەی کە خەڵاتێک یاخود چەند خەڵاتێک بەدەست بهێنێت کە هەموویان فێستیڤاڵی گرنگن. سینەماکاری کورد شەوکەت ئەمین کورکی لە چوار سانسی جیاواز لە بەشی پێشبڕکێی سەرەکی 55مین خولی فێستیڤاڵی نێودەوڵەتی فیلمی کارلۆ ڤیڤاری نمایش دەکات. بەرهەمی هاوبەشی هەرێمی کوردستان و وڵاتی قەتەرە ئەم فیلمە و یەکەمین بەشداری نێودەوڵەتی خۆیدا لە چوار سانسی جیاوازدا لە بەشی پێشبڕکێی سەرەکی گلۆبی کریستال لە 5مین خولی فێستیڤاڵی نێودەوڵەتی فیلمی کارلۆ ڤیڤاری نمایش دەکرێت و بۆ بەدەستهێنانی گۆی بلووری ئەم فێستیڤاڵە گرنگە پلەیەکەی سینەمایی جیهان پاڵێوراو دەبێت. هەروەها لەگەڵ 11 فیلم لە وڵاتانی جۆراوجۆری جیهان ڕکابەری دەکات. ئەزموون بەرهەمی کۆمپانیای میتۆس فیلمی برلین و کۆمپانیای مستی فیلمی سلێمانیە و لەلایەن کۆمپانیای نێودەوڵەتی ئەڵمانی ئارت هودی جیهانیدا بڵاو بێتەوە. خاتون تۆ ئافرەتی کەس شکت پێ نابە. ئەو ئاخر جارە ئەمە ئیشی تو نییە شوێ گەشوی لەگە بڕۆدەی شینات دە حەسەتە مەڵ حەسەت حەستە قوربەن ئەی کوا ڕۆژین بۆ دیارنێ ڕۆژین ئیمتحانی هەیە ئەمان هاتوون ڕۆژین ببینن ئێ بۆ بیبینن پێدنەوت ئیمتحانی هەیە ئەمە چی ئێمە زۆر کەمە ئەوی تری دوای بوتە ئەزان بۆ سەگمڕۆ قانە قۆفیا کرا ئەمەش بکەش سەردار بزانێ تووڕە نابێ